دایداخۆر بەرتیرۆسانی داعش کەوتو چەندین گوند و ناوچیان لێ پاکرایەوە. لە ئێستادا بۆ پەردەپۆشکردنی شکستەیەک لە دواییەکەکانی تیرۆرستان دەستیان کردووە بە سوساندنی دەغڵودانی هاوڵاتیانی کاکەی سنوورەکە. هێزەکانی پێشمەرگەش لە سنوورەکە دوو پاتی دەکەنەوە. هۆکاری ئەو ڕەفتارە قێزەوانەی چەتەکانی داعش بێورەی و بێتوانایی لە ڕووبەڕووبوونەوەی پێشمەرگەدا پێشان دەدات. دوای ئەوەی هێزەکانی پێشمەرگە لە ماوەی ڕابردوودا گۆرزێکی کوشندەیان لە تیرۆریستانی داعش وەشاند لە سنووری قەزای داقوق و چەندین گوندیان کۆنترۆل کردەوە، لە ئێستادا تیرۆریستانی داعش بۆ پەردەپۆشین لە شکستەکانیان دەستیان کردووە بە سوتاندنی دەغڵودانی کاکەیەکانی سنووری قەزای داقوق. کاکەیەکانیش جگە لەوەی ماوەی ساڵێکە بەرەنگاری داعش بوونەتەوە توانویانە پەرە بە کاری کشتوکاڵی بدەن. لەم دەبەرەیە زیانێکی زۆر پێمان گەشتووە کە خۆتان دەزانن ئێمە وەکو جوتیار کیمیاوی گەنم هەمووی بە قەرز دەهێنین کە بۆ ئەوەی ئیساکە حاسەکەمان هاتووەتە بەرهەم. پێش ئێمە وەختێ نیوەڕۆژ بوو ئاگری لێکەوتەوە، ئیساکە زیانێکی زۆرمان لێکەوتووە و داوامان لە حکومەتە قەرەبوونمان بکاتەوە. فاروق ئاغای کاکەی کە سەرپەرشتی هەزار دۆنم زەوی کشتوکاڵی دەکات لەو سنوورە ئاماژە بۆ دەکات کە هەموو ماندووبوونی وەرزی ئەم ساڵمان بە هەدەر چوو. داعش ئەو زیانەی دا لە جوتیاران، ئەو جوتیارانە کوا لە گوندی زەنقڕوو تا گوندی کۆبانی دەور دوو هەزار دۆنم عەرزە سوتانویانە کە ئەو جوتیارانە چاوەڕی ئەو ساڵیانە کرد کە بە ساڵێکە ئەو مەسرف و ئەرکیان کێشتووە کە ئەو داڵ و درانە چاندووە کە ئیمڕۆژ بیدیورێنەوە کە ئاداعش سوتانی داوامان لە حکومەتی هەرێم و حکومەتی ئەکەین مرکزی کە ئەو زیانەمان بۆ قەرەبوون بکا. فەرماندەیەکی هێزی پێشمەرگەش ئاماژە بۆ دەکات تیرۆریستانی داعش لە سنوورەکە بە تەواوی ورەیان ڕووخاوە و زەرەر و زیانێکی زۆریانیش بەرکەوتووە. دیارە ئەم ماوەیە بەتەواوەتی و بەدڵنیاییەوە داعش زەرەرێکی زۆری کردووە و خۆشی دژی بەم زەرانی خۆی کردووە کە هێزەکانی پێشمەرگە گورزی زۆر کاریگەریان لە داعش گەیاندووە. ئەیەوێت بە هەر جۆرێ بێ قەرەبووی ئەم زەرەر و زیانانی خۆی بکاتەوە. هەوڵە داد کە ژێرخانی ئابووری ئەم گوند نشینانی ئەم ناوسانە تێک و پێک بشێنێ، بسووتێنێ، بڕوخێنێ لە ناوی بەرێ بە کاریەوەی ئەم گوندانە هەر بە خۆیان و خاو خێزانەکانیانەوە سیما و نمونەی بەرگری بوون، ماڵەکانیان چۆنڵە کردووە، پشتیوانی پێشمەرگە بوون و لەگەڵ پێشمەرگە ماونەتەوە. پێدەچێت ئەمە وەکو ڕقێکی گەورەی لەناو دڵی ئەو تریوریستە ئەو بکوژانەیە دروست کرد بێ، یانەوێ بەم شێوەیە کە بەرەوبومەکانیان پێگەشتووە زەرەریان لێبدا. هێزەکانی پێشمەرگە لە دوایین هێرشدا لە سنووری قەزای داقوق زیاتر لە دە گوندیان کۆنترۆل کردەوە و بەردەوامیشن لە سەنگەرەکانی پێشەوە لە پێناو پاراستنی سەرجەم پێکهاتەکانی کەرکووک لە پێشرەویدان بۆ پاکردنەوەی هەموو ناوچەکە لە تیرۆریستانی داعش. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. داگیرکردنی چەند ناوچەیەکی